حەبی ئافرەتە کۆیلەکە. دی بۆ نەیهێنم لە شوێنێکا بێ هەر خۆت و ئەو بن و ئاوا دانیشی گوێم لێگرێ. فەرمووی نابێ چۆن شتی وا بێ و ئاوا لە سەرەتا بیخەرەوە سەری با تفێکی لێکەم ئاوا. بەسەرهاتێکی زۆر عەجیبە. خەلادی کوڕی زەید دەفەرمێ گوێم لێ بوو هەندێک لە زانایان لە ئەهلی مەکە بۆیان گێڕامەوە، یەکێ لەوانە سولەیم، فەرمووی پیاوێک هەبوو ناوی قەیس بوو، ئەهلی مەکە بوو، عیبادەتێکی زۆر باشی هەبوو، زۆر خواناس و دیندار بوو. فەرمێ ڕۆژێکیان دای بە پاڵ جێگایەکە، سەلامە ئەو جێگایەکە با بڵێین قەینە گۆرانی تیاڵێ بۆ سەیدەکەی، گوێی لێ بوو کچێکی کۆیلە گۆرانی ئەڵێ بۆ یەکێ لە گەورەکانی لە قوڕەیش. ئەو کچە کۆیلەیەش یەکێ بوو لەو کچە کۆیلانەی کە یەزیدی کوڕی عەبدولمەلیک کڕیبووی وەختی خۆی و دواتر لەبەر ئەو گۆرانی وتنەی فرۆشتبوویەوە. ئەفەرمێ کە گوێی لە گۆرانی کچە کۆیلەکە بوو وەستا گوێی گرت لەویایە. ئنجا ساحێبی خێمەکە هاو بۆ لای، کە لێرە ئەفەرمێ مەولاها مەبەستی ساحێبی خێمەکە و کچەکەیە، هاو بۆ لای، لەوێ وەستابوو. وتی، بۆ نایەیتە ژوورەوە گوێی لێگری لەناو خێمەکە؟ فتەئەبا یەعنی وتی، ناعێم بە هیچ شێوەیە، چۆن شتی واکەم، زۆر بە توندی ڕەدی یایەوە. ئەفەرمێ ئەویش هەر بە دیاریەوە وەستاوە، ئەویش هەر بە دیار گۆرانیەکە وەستابوو گوێی لێگرت. وتی، دەوەرە ژوورەوە گوێی لێگرە. وتی، باشە ئێمە ژوورەوە، بەس بە شەرتێ لە شوێنێکا دامنێی ئەو من نەبینێ و منیش ئەو نەبینم، بە حساب بۆی عاشقی نەبێ. ئەفەرمێ بەس ئەمە خوا خۆشیەوێ دوای تێناکەوێ. هاتە ژوورەوە و لە شوێنێکا داینا کە ئەو نەیبینێ و نەیبینێ. فەرمی ئیتر بە تاسەوە گوێی لێ گرت و چوویە خەیاڵاتەوە ئاوا. ئەوەنەی پێ نەچوو هاتەوە بۆ لای ساحێبەکەی، ساحێبی ئافرەتە کۆیلەکە. وتی بۆ نەیهێنم لە شوێنێکا بێ هەر خۆت و ئەو بن و ئاوا دانیشی گوێم لێ گرێ. فەرمووی نابێ چۆن شتی وا بێ و ئاوا لە سەرەتا بیخەرەوە سەری با تفێکی لێکەم ئاوا. فەرمێ فەرمووی قەیچێکا و خۆ هیچی تیا نییە و زەختی لێ کرد، زەختی لێ کرد تا وتی بیهێنە. هێنایە بەردەمی. ئەفەرمی تر پێی فێر بوو هەموو ڕۆژێ ئەچوو دائەنیشت بە دیار ئەو کچەوە گۆرانی بۆ بڵێ و وردە وردە لە عیبادەت و دینداریەکەی کەوت. ئەفەرمێ ڕۆژێک ئافرەتەکە هاو بۆ لای وتی سوێن بەخوا من عاشقی تۆ بووم. تەبەن دیارە ئافرەتەکە یا بەڕاستی بۆ عاشقی بووە یاخود ویستوێتی بەهۆی عاشق بوونی ئەوم لە کۆیلایەتی ڕزگاری کا بیکڕێ و بیکا بە ژنی خۆی. وتی وەڵا منیش خۆشمەوێ. وتی خۆشمەوێ. وتی وەڵا منیش خۆشمەوێ. ئیتر کار و کاردانەوەمانێ یەکێکە لە یاساکانی فیزیا. فەرمی دەی من حەزەکەم دەم بدێم بەدەم تۆ، فەرمی دەی منیش حەزەکەم دەم بدێم بەدەم تۆ. ئێستا بڕۆ بڕۆ ئەو ئافرەتەی کە دانیشی گوێگرێ لە گۆرانی، ئەو گۆرانی بێژە پیاوی لە دەمیەوە یەتە دەرەوە، وایە لە دەمیەوە گۆرانیانە یەتە دەرەوە، ئەویش دانیشتوو گوێی لێگرێ. ئێستا ئەو دەمەی بەلاوە جوانە و چاکە و چونکە ئەو کەلیماتانی لێت دەرەوە، دەی حەتمەن حەزیش ئەکا دەم بدێ بە دەمیەوە، وایە چۆن بۆ پیاوەکەش دەڕوایە. فەرمی دە حەزەکەم سنگم بە سنگتەوە بێ و سکم بە سکتەوە بێ و داوێنم بە داوێنتەوە بێ و فەرمی وەڵا منیش حەزم لێوە. دەی بۆ نەیکەین، خۆ کەسی لێ نییە، خۆمانین، با زیناکە بکەین. فەرمی وەڵایی گوێم لێ بوو وەڵا جل جلالە فەرموویەتی ئەوانەی کە لە چۆڵەوانییا بەیەکەوەن ڕۆژێ لە ڕۆژان ئەبنە دوژمنی یەک، حەز ناکەم لە ڕۆژی قیامەتا من و تۆ ببینە دوژمنی یەک، من بەهۆی تۆوە تووشی زینا بووم، تۆش بەهۆی منەوە تووشی زینا بی. تۆ من بەهۆی تۆوە تێکەوتم، یانی تۆ کات تۆ دوژمنی، ئەویش بەهۆی تۆوە تێکەوتم کات تۆش دوژمنی. حەز ناکەم وامان لێ بێ. فەرمی فەرمووی بۆ وا ئەزانی ئەڵڵا جل جلالە تەوبەمان لێ وەرناگرێ گەر زیناکەش کەین ئێستا؟ فەرمووی با ئەڵڵا جل جلالە تەوبەمان لێ گرێ، بەڵام من ئەترسم فریای تەوبە نەکەوم لەناو زیناکە بکوژرێم. ئوفجع یعنی وەکو مفاجئەیە مردن بێ بۆم لەو کاتە، ئەو کاتە چی بکەین؟ فەرمی ئەنجا هەستا ئەڵڵا جل جلالە کە یەکێکی خۆش ویست ئاوایە، کە یەکێکی خۆش ویست ئاوایە، إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. ئەوانەی تەقوای ئەڵڵایان هەیە لە ئەساسەوە ئەگەر شەیطان ئاوا زەفەرێکیشیان بە پێبەرێ تذكروا فإذا هم مبصرون، بیریان ئەکەوێتەوە ئەمە چییە من ئەیکەم، تاوانە، ئەمە خراپ، زینا، یەکسەر بە خۆی ئەچێتەوە دوورەکەوێتەوە لێی. وإخوانهم يمدونهم في الغي ولا يقصرون. ئایەتەکان فەرمی هەستا لەو مەجلیسە بە گریانەوە ڕۆشتە دەرەوە، چوویەوە دەستی کردەوە بە عیبادەت و خواناسی خۆی و ئیتر گوێ لە گۆرانی نەگرتەوە. چی تیایە چیرۆکەکە؟ چیرۆکە پێت ئەڵێ هەرچەنە عیبادەت و دینداری و عیلمێ زۆر بێ کە بەلای گۆرانیا ڕۆشتی تەواو ڕقیەت الزنا، ڕێگای زینایە، خۆشیەکە حەزت لێ بێ. و باسی ئەومان بۆ کە چۆن بوو بە ڕێگای زینا بۆیان، بەڵام لە ئاخر دەقەیا ئەڵڵا جل جلاله ڕزگاری کرد. بە هەمان شێوە.